لەگەڵ جیهان یاسین دایکی ڕەهاق سەدەکەم جیهان خان لەژێر بارێکی گرانایە زەربەی گەورەی بەرکەوتووە و عاجزە لە بەرکچەکەی بەپێوە نەیتوانی بوەستێ هەر لەسەر ئەم کورسیە دانیشتۆ قسە لەگەڵ ئێمە ئاکا عاقیبەت خێر هۆکاری جیابوونەوەت لە مێردەکە چی بوو چۆن مەسەلەن ڕۆیشتی کە ئەتزانی سێرکچی بەریئی بێدەسەڵات ئەکەونە بندەستی پیاوێکی زاڵم بە ناوی باوکەوە لە ماڵێکی داخراوە دەبێتە قاتڵی کچەکەت هۆکارەکەی ئەوە بوو مانای توند و تیژی لەگەرم دەکرد زلێمی دەدا سزمی کردبووم لە ژووری هەتەنانە لۆم نەبوو لە پەنجەرەی ژوورەوە شتەمەشای حەوشەش بکەم لۆم نەبوو بسمە حەوشەی بە هیچ نەوحەچی هیچ هەلێدان عەزاب نەفسی دەدام عەنای بەبرسێتی بە تێنێتی هەموو شتەکەم قوبوڵ کرد سەبارەت بە منداڵەکانم دوای هەتا هاتە سەرەوەی کە تەحەدای ناموس شتی ئەو های بەسەرم دەویست بێنێتن ئەو جەبرایەکانی عەنای برای پیاوەکەم تەلەفۆنیان لوو بابم کرد لەگە برایەکانم هاتن و بابمان هەبوو لێشیاندا ئەو ئەمنیان بردەوە ئەیکەچووی مناڵەکان من بەناچاری ڕۆیشتم منداڵەکانیش ئەو وەختیش ئامانەتی دەست شوبرای گەورەکەمدا گوتم دەیان بمەکنە خۆم هیچ خەمت نەبیتن ئەو جنازەم چەند ڕۆژ لێ بوون پاشا منداڵەکانیشی بردبووە نەدەتوانی بیان بێ لەگەڵ خۆ ئەمن نەمدەتوانی لەبەر ئەوەی بە سلاح وەختی تکەش کەم زاری تکە ئەمن چوویمەوە مانای تۆڕە بوویمەوە چوویمەوە مالی بابم مندارەکانم بردیە بە سلاحات پێش دەرکەی مالی بام هەڕەشەی دەکرد لە بابم و برام و نەمیز مانای کەسە نزیکەکانم تووشی چشتەک ببن لە بەهەندنی ئەمن منداڵەکانی خۆم بەزیهێش باش بۆ شکاتت نەکرد هانات بۆ کێ برد بۆ نەهاتن بەدەمتەوە بەڵێ ئەمن شکاتم کردیە لاکێ ئەمن هاتم لە مافی ئافرەتان لە موفتی داوام کرد گوتیانە تو سەر بێرەنی لە بەوەی مالی بام لە دەرەوەی شارە ئێستا لە بنکەی تووڕەق شکایەتم کردیە لە بیست و پێنجی هەشت پیاوەکەم بابمی ڕفان لەسەر ئیشی بابمی ڕفان بردی لە دەشتێکی دوور لەوێندەری دوو گولەی لێدا بوو لە بەرچاوی منداڵەکانمشی لەگەر بوو هەتا ئەو پلکەشی لەگەر بوو چ لە بابمیدا بوو لێ بابمی بەجی هێشت بوو بە برینداری ئەو جەمنیشەسە بۆچی کە زانیم هەنی لە بابمیدا هەر ئەو ڕۆژی ئەمنیش سویمە ئەوم کردیە دەحوام نووسی تازان گوتیان ئەوە کچەکەشت ئەوە بووە لە کچەکەشتیدایە ئەم دەحوام نووسی ئێستاش داواکەم وا لە ئەوەیە بەدەمیەوە نەمتوانی هەرچ کەس نەیدەتانی بچێتە ماری بابی خۆشی مانی هەردەم سیلاحی لەکەم بوو هەرچی بچوبایە بە سیلاح هەڕەشەی ساڵ و نیمێکە ماڵت بەجێشوە لەو ماوەیە داوای بینینی کچەکانت کردووە بینی و تن قسە لەگەڵ کردوون ئاخر جار لەگەڵ ڕەهاکەی ئەمە نەیزینەم دیتینا بەس ڕەها دوو جار قسەی لەگەرم کرد دەگودایەوەرە بمان بۆ کنە خۆت ئەم گوتم کچم جاری سەبر بگرا داوای دەنووسم ئەمن داوای تەلاقم کردبوو هێشتا ئەمن بە تەواتی لە پیاوەکەشم زیانە بوویمەوە لە مەحکەمەیە داواکەم هەتا لە ئەوە شم نووسیە گوتم بەهانای کچەکەم وەرن بەهانای منداڵەکانم وەرن ژیانیان لە مەترسیدایە بەس کەس بەهانایانەوە نەهات بۆ هی کەم تەرخەمیەوە ئێستا دوو کچەکە جەریمەیەکی گەورەیان بینیوە هەم زوڵم و زۆرداریەکە لەسەریان هەم خوشکەکەیان بەدەستی باوکیان بینیویانە کوژراون لەکوێن بەڵێ لە ماری خەسوومن چۆنە لەم زەرفە زۆر ناخۆشە کارەسات بارەیان لەلای نەتبردنەوە لای خۆت ئەوانیش ئێستا یانی باریان گرانە دەبێ لای لە ژێر باوەشی دایکیان بەڵێ کو ئەو خەبەرم زانی ئەمنم هەنی حاڵم تێک چووە تا ئەمن چوومە ئەو مەیتەکەم دیت هەنەی نەمتا هەر لەوێش لە هۆش خۆم چووم لە هۆش خۆم چووم هاتمەوە ئەمن هەتا ئەو ڕۆشە ئەوە بوویمە هەنی بەو دانی قیچەک باش بوویمە داخی کرام ئاوم لەسەر بووە هیچ معنی وەستم باش نەبووە نەمتانی ئەم دارەکانم بین مۆک نەخۆم تۆ تەجروبەی ژیانێکی تاڵی پڕ لە تنوتیژیت هەیە پێت وایە ئەبێ چی بکرێ بۆ ئەوەی خەڵکی ترکە گرفتاری ئەمن یانیان بزانرێ ڕزگار بکرێن بەڵێ داوم لە حکومەتی یاریمی کوردستانی سەرۆکی حکومەت بەهانای کچەکەم بێن بەهانای بێرن مافەکانی نەڕواتن بەهانای بێن خۆیان بتونترین سزا سزای پیاوەکەم بدەن چی لە کچەکەم کردیە و هالی بکەن ئینجا دواتریش سزای لە سێدارەدانی بەسەدا بسەپێندرێ لە بەر چای خۆم ببینم پیاوەکەم سزا دەدرێتن کێ بەرگری کاری ئەم پیاوە بوو بەڕاوێت باشە پۆلیسی جارێ چۆتە ئەو ماڵە تا پۆلیس ئەڵێ نەماندۆزیوەتەوە بۆ بەڵێ پۆلیس مانەکە من ئەوم کرد چەندجار چووینە پۆلیس هەتا بابیشمەکە گولێ پێکرد داوای نووسیە کە پۆلیس دەچوون ئەو پلکەی داهات دێگو ماریان لێرە نیە کەچی ماڵیشی هەر لێوێندێرێ بوو هەر لێوێندەر کچەکەم ئەشکەنجە دەدرا بە پۆلیسەکانی دەگۆ ئەوە ماری بار کردی لێرە نەمایە هەموو پلکەکەی هۆکارە
جهان خان سطو نوزده جماره که اوانی تندو تیجان برام برکره جماره که به بلاش لموبایرد لیده ده یک سر دین بدم تاوه تندو تیجی دیجی خیزان و افرتان هاول دا وقت سلگه لو جماره سطو نوزده که یک سر دین بله او شوی که معنی پیش اوی او بیتن باب موان بین که شبرای کانم لیوین داری بون پیاو که معنی تهدیدی دا کردم امنی سیزن کرده بو تلفونم بزور لپلکه کموار گرد پلچی پیاو که تلفونم لی دا دو زرلیم دا هر نجیره هر نجیره لو حالت دا بون از باب موان بس دا هاتن و بولو پیاو که میان دا امنیان برده و پیدوای دکرا چی بکره مردکت نگینه تا موزح؟ دکرا حکومتی هریمی کردستان دا بالاینی بر پرسکان بهانه منور بعد بانسته و کسکم ندمرد خواه ایشکا سهل که لسر شاند سپاس که اقصد لگل ایمکس زور سپاس